الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکان یوجە عیبادەتە فرە گەورەکە دڵ و ئینسانی ئیمانداری تەواضعە. قەتادە کە یەنجە تابعیە گەورەکە فەرماوە هەر کەسێ ماڵێش دریا پەنە جەلا خوایۆ یا جوانیەوەش دریا پەنە یا جلوبەرگێوەش داپەنە پۆشتەش کرد یان علمێش داپەنە یا مەنسەب و سیادەتێوەش داپەنە ئەگەر چەنی ئینیشە تەوازع نەرمانۆنە و وەش نزم نەکەرەوە و وەش خاکی نەکەرۆنە ئللا ڕۆ قیامەتی نە ئینە ئی چێوێ با بە بەڵا و موسیبەت سەرش و شانەیش و گیر وەرۆ دەسشە گیر وەرۆ دەس و عیلمەکەیش و دەس و سوڵتە و سیادەتەکەیش و سەر و زەمین و سەر و شەخسیەتیش و گیر وەرۆ دەس و جلاش و جوانیش و سەر و گیر وەرۆ دەس و ئەم ماڵەیە کە خوای دانپن. تەوازع صفەتێ فرە بەرزە. چەنی ئیماندارا بە عام فرە متواضع. ابن القیم رحمت خواش وە نەبۆ مدارج السالکین نە باس و تواضعی نە چێ فرە مهم فەرماوە. فەرماوە تواضع دوێ نوعن. تواضع وە هەن محمودە گەورەن ئینەنە چەنی ئیماندارا گرت و تواضع ئەرمانی. تواضع وە تەرما هەن تواضع وە مەذمومە. مەبۆ ئینسانی مسوڵمان سەرە وێژ نزم کەرۆ ئاست و هیچ ئینسانێ وەنێ. بەتایبەتی ئینەێ چەنی جیا کەرمێوە جە یەکتری. ئەگەر چەنی ئەهل و دنیای سەرەڵ نیارە تو ئەهل و تەوازعی نیەنی ئەهل و مهانی وێڵ زەلیل کردن. مسوڵمان فرە عەزیزە. قەت پەی دنیا و ئەهل و دنیا سەرە نەوی مەکەرۆ. فەرماوە ئەگەر ئاما چەنی ئەهلی دوینی وخفض جناحک للمؤمنین یان لمن اتبعک من المؤمنین. بە پێغەمبەری فەرماوە صلی الله علیه وسلم ئا ئیماندارەیە کە ئینەڵ چەنی یان عامەت و ئیماندارە باڵ و ڕەحمەتی شاپەی کێشە. ئێمە ئەشم ئی دووە چێوەیە جێی جیا کەرمێەوە زانە چکۆنە تەوازع کەری. ڕەنگە کاتی چانە بۆ کەوت تەوازع کەری کەرەوە زەلیلی نەفسیەوە کە ئینە مەبوو. ئەشم عزەت و وێڵ پارێزنی تەوازع جێبەجێ کەری. چەنی ئیماندارە و عامەت و ئیماندارە و خەڵکی سادەی موسڵمانی حەتا تاوی تەوازع کەرە. ئا کەسێ کە موتەکەبیرێ نە سەر و زەمینی و لوت بەرزەکێ سەر و زەمینی نەچی نەلی وەرانوەر شاوە تەوازع کەری ئەبەدەن ئەنە پەنج ماچۆ تەوازع پەنج ماچۆ زلەت. ئێمە بە عام فرە وەختی ئی حاڵەتەمە پێی دروست بوو کەسێ وە دنیای وینمێ وێ ماوە جۆرێ زیاتر ئیحترامش گرمێ ملمێ و پیرشۆ و تەوازع مربانمێ وەرانوەرش ئینە زلەتە ئینە وێڵ پەنەش سوک بی. بەڵام ئەگەر چەنی ئەهلی خواناسی و چەنی فەقیرێ و چەنی کەسێوە کە ئینا ئێش و ئازارێوە نە تۆ تەواضع ئەرمانی ئینە لا خوایە پەنەش بەرز بی پەنەش گەورە بی. جاری چانە هەن تۆ ئیحترام و کەسێوە گێری نە تەنها تەواضعا من کە نیا مستەوا تۆ نە بەڵام وێڵ نەبی کەری ئاسچەنە. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرماوە جاری چانە بێ ئافرەتێوە ئێ حتی فەرماوە ڕوایەتێوە ئافرەتەکە فرە مەشگش تەمام نەبێ ئەمە خزمەت و پێغەمبەری صلی الله علیه و آله وسلم بەعزێ هەرمانش بێن و داش مل شەربەتش پێم کەرێ. فەرماوە وەشەویست و دڵی صلی الله علیه و آله وسلم چەنیش لوە گرد و هەرمانەکەش پێ کرد. فەرماوە یا رسول الله بێ ماواتی ئینەتە پێ کەرێن مێ. فەرماوەش نا ئینە تەواضع ئاشم پێسە بوو. ئەولیا گەورەکەی گرت تەواضع شابیان. ئیمامی عومەر جارێ خەڵکش کۆ کردو مزگینە. فەرماوەش خەڵکین شمە بزاندێ من ئام یۆ بێ چا ژەنا کە دلێ مەکەینە دۆی وشکە و چێوی بەسیت بەسیت وەرێ هیچش نەبێ. واچە وەسەرە مینبەرەکەنە واچە ئیمام خاصە خۆ تۆ هیچی وڵ نەوات حتى نا وڵ ماڕاو تەمام. فەرماوەش ئاخر وێم زانام نەفسم بەرز بێ بێ وەگەرەکەم بێ کوچێ بارو شۆیا گێوێش بۆچی قسەی مەکردێ. یان فەرماوە جارێشە سەیدنا معاویەش وینە فەرماوە دوێر دارێش دێ سەیدنا معاویەی فەرماوەشە واچە چیش مڵی وەنێ وەڵا ئی گەنجە هیچش نەکردنەوە فرە پێوە عاقڵە واتش وەڵاهی نە عاقڵترین و قەومەکەیمە بەڵام واتم نەوەکو لوتش بەرز بۆ جەڕۆێ جەڕوانی بە بارشۆ یاگەوێش و وارشۆ مستەوا وێش کە ڕەحمەت و خواجە ئیمامی عومەری بۆ ئینا قمەت و خلافەت و دەسەڵات و سەر و زەمین قمەت و تەواضع و نەویکردن وەرانوەر و مسلمانە بەڵام وەران و کافر و بێدینا عزەتش هەن. وەرەوەرو ئەهل دنیا عزەتش هەن، مەلیکی گەورە گەورە مەیە هیچ وێش مەفاڕ وەرە دەم شەنە نیشارە. ئینسانی ئیماندار چەنی ئەهل دنیا وێش مەفاڕۆ، چەنی ئەهل دین و خواناسی و ئەهل فەقیر و فوقەرای وێش نزم کەرۆ پێ ئاست و ئایشە. ئینە مهمە ئینسانی مسوڵمانە کە زانۆ کامەنە تەوازوعی مەحمود و کامەنە تەوازوعی مەزموم. خوایە داوا وەنە کەرمێ کەرەمە بە ئەهل تەوازوعی یا ڕەبی خوایە قەت ڕوێن جەڕوای نمارە وەر سەرمارە کە زەلیلی وەردەم و ئینسانەکا بیمێ یا رب العالمین. یا ڕەبی خوایە داوا وەنە کەرمێ بە ڕەحمەت و بەزەیی وێڵ گرد و خاسەکا دنیا و ئاخرەتی مە پەنا عەتا کەرە یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن عمر هذا المكان. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.